بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز و خۆشەویست حکومەت هەرێم لە بری هێنانەوەی پارەکانی دەرەوە خەریکی بڕینی گیرفانی موچەخۆرانی هەرێمی کوردستانە دکتۆر یوسف محەممەد سەرۆکی پێشووی پەرلەمانی کوردستان لە تویتەر ڕایگەیان لە ساڵی 2016 لە سەردانێکیاندا بۆ سویسرا باڵوێزی عێراق لە سویسرا پێڕاگەیاندون کە بەرپرسانی پارتی و یەکێتی حەوت ملیار دۆلاریان لە بانکەکانی سویسرا بوونی هەیە. هاوکات ڕۆژنامەنووس عارف قوربانی لە نووسینێکدا باس لەوە دەکات کە لە ساڵی 2003 پۆڵ بریمەر حاکمی مەدەنی ئەمریکا لە عێراق 3 ملیار دۆلاری بۆ هەرێمی کوردستان ناردووە بەڵام لە نێوان پارتی و یەکێتی بەش کراوە و لە ساڵی 2011 چوار ملیار دۆلار شیرینی نەوتی هەرێمی کوردستان بە هەمان شێوە لە نێوان پارتی و یەکێتی دابەشکراوە. ئەمشەو لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر ئەوە دەکەین کە بۆچی حکوومەتی هەرێمی کوردستان مووچەی مووچەخۆران دەبڕێت، بەڵام ڕێگەی تر بۆ پڕکردنەوەی کورتهێنانی بودجە ناگرێتە بەر. بە میواندارێک لە بەڕێزان دکتۆر شۆڕش حەسەن مامۆستای زانکۆ لە ستۆدیۆی سەرەکی، هەروەها لە هەولێرەوە جەلال محەممەد ئەندامی پەرلەمانی کوردستان. سەرەتا ڕاپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانمان دەست بە گفتوگۆکەمان دەکەین. حکومەتی هەرێمی کوردستان بەبێ گەڕانەوە بۆ پەرلەمانی کوردستان کە بەپێی یاسا باڵاترین دامەزراوەیە لە هەرێمی کوردستان بڕیاری کەمکردنەوەی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستانی دا بە ڕێژەی 21% کە ئەم بڕیارەش هاوشێوەی بڕیاری پاشەکەوتی مووچە نیگەرانی زۆری لای مووچەخۆران دروست کردووە. هاوکات ئەم جۆرە بریارانە بە تاک لایەنانە و بەبێ گەڕانەوە بۆ ڕای پەرلەمان و بەشێک لە فراکسیۆنەکان و پەرلەمانتارانی نیگەران کردووە و ئاماژە بەوە دەکەن کە ئەمە دەستبردنە بۆ قوتی خەڵک و پەیوەندی بە چاکسازییەوە نییە. چاکسازی ڕاستەقینە بریتیە لە بڕینی مووچەی بندیوار و دوو مووچە و مووچەی نایاسایی. بە وتەی بەرپرسانی حکوومەت ئەمە بۆ تەنها مانگێکە، بەڵام هیچ جۆرە ئومێدێک و جۆرە متمانەیەک لە نێوان حکوومەت و خەڵکدا نەماوە، لە نێوان حکوومەت و فەرمانبەران و مووچەخۆراندا نەماوە. یانی مەترسی ئەوەی هەیە ئەم ئەم جۆرە کەمکردنەوە و دیاریکردنی ڕێژەیە بەردەوام بێت، چونکە لە هەموو ئەگەرەکانی ڕێککەوتنی حکوومەت و نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەندە بەو شێوەیەن تا ئێستا کە حکوومەتی ناو نەچۆتە ژێر باری ئەو بڕە داهاتەی کە حکوومەتی هەرێم داوای کردووە. درەنگ کەوتنی مووچە لە لایەک و کەمکردنەوەی مووچەش بە بیانووی جۆراوجۆر لە لایەکی ترەوە، گوزەرانی فەرمانبەران و ژیانی هاوڵاتیانی بە تەواوەتی زەحمەت کردووە و فەرمانبەران دەڵێن، چاکسازی دەبێت لە داهاتی نەوت و خاڵە سنوورییەکان بکرێت، نەک تەنها دەستبردن بۆ شایستە دارایەکانی فەرمانبەرانی ڕاستەقینە. بڕینی سەتا 21 ی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بەداخەوە بڕیارە ئێمەی وەکو فەرمانبەران شۆک کرد، چونکە ئێمە لە بری ئەوە چاوەڕێی چاکسازی گەورە بووین، چاوەڕێی ئەوە بووین چاکسازی لە داهاتووی داهاتی گومرگ و خاڵە سنوورییەکان و هەروەها داهاتی کۆمپانیا نەوتییەکان بکرێ، هەروەها داهاتی ئەو چەندین ساڵەی کە پارەی کوردستان بەفیڕۆ دراوە و ئەو پارەی ئەو کۆمپانیا حیزبیانەی کە لە وڵاتەدا براوەتە دەرەوە ئەوانە بێتەوە. ئەوەی ستەم دروست دەکا ستەم دروست دەکا بێدەنگی خەڵکە جا هیوادارین بەڕاستی ئەو خەڵکەش وەکو مافێکی سەرەتایی خۆی داوای مافی خۆی بکاتن من فەرمانبەرێکم 20 ساڵم خزمەت هەیە بەڵام دەبین حکوومەت لەو ماگەدا نزیکەی 400 هزار دینار لە بەرچی من بڕیوە من دڵنیام ئەو 400 هزار دینارە ناچێتەوە بۆ خەزێنی حکوومەت بەڵکو دەچێتەوە بەرچی کابرایەک کە بە شێوەیەکی نایاسایی خانەنشین کراوە یان کەسێکی بندیوارە و لە ماڵەوە دانیشتوە و پارەی من وەردەگرێت. ئەو بڕیارەی کە دراوە لەسەر بڕینی مووچەی فەرمانبەران کە لە کاتێکی ئاوهادا کە ئێمە لە قەیرانێکی تەندروستیداین و هەروەها لە قەیرانێکی داراییدان بەڕاستی ئەمە ئەگەر بندرێت ناو بنرێت هەنگاوی چاکسازی بەڕاستی چاکسازی بەم شێوەیە ناکرێت تۆ یەکەم هەنگاو بێی لە بڕینی مووچەی فەرمانبەرانەوە دەست پێ بکەی بۆچی چکە ئێمە ئێستا فەرمانبەری قوڕبەسەر لە ماڵەوەیە کەرەنتینە کراوە نە ئیش هەیە نە کار هەیە نە معاشی هەیە ئێمە ئەگەر تەماشا بکەین لە مانگی پێنجەوە واتە پێش جەژنی قوربان مووچەیەکمان وەرگرتووە ئەوە جەژنی ڕەمەزان هات دەبێت بە جەژنی قوربان هات دەبێت بە دوو مانگ کە ئیش نییە. بڕینی بەشێک لە مووچەی فەرمانبەران، بە وتەی بەرپرسانی هەرێم تەنها بۆ مانگی شوبات دەبێت، بەڵام بەهۆی نەبوونی سیقە و متمانەی حکومەت لای هاوڵاتیان و دروستکردنی چەندین سیناریۆی هاوشێوەی ئەم بڕیارە، وایکردووە هاوڵاتیان و مووچەخۆران بە گومانەوە لەو کارانەی حکومەت بڕوانن. ئەم بێ متمانەییەش لە کاتێک کۆتایی دێت کە ئەم حکومەتە سیقە و متمانەی لای هاوڵاتیان بۆ بگەڕێتەوە، کە ئەمەش لەم کاتەدا زۆر ئەستەمە. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز سوپاس بۆ میوانەکانمان کاک دکتۆر بەخێر بێن لە بەڕێزتانەوە دەست پێ بکەین لە ڕووی یاسایەوە لێبڕینی مووچەی مووچەخۆران چۆنە و ئایا ئێستا کە حکوومەت ئەم بڕیاری داوە چی پەرلەمان یاخود دادگەی ئیداری دەتوانێت ئەم بڕیارە هەڵبوەشێنەوە ئەگەر هەڵبوەشێنەوە ئەگەر بیانەوێت؟ بەڵێ سپاس بۆ تۆ سڵاوم بۆ بینەرانی خۆشەویستی کەناڵەکەتان. سپاس. ئەم مووچەی فەرمانبەران بە یاسا ڕێکخراوە، بۆ نموونە نوێترین یاسا، یاسای مووچەی فەرمانبەرانەی دەوڵەتی ژمارە 20 ساڵی 2008 لە عێراق کە ئەم یاسایە لە هەرێ لە حکومەتی ئیتیحادی دەرچوو، لێرەش کاری پێکرا لەوساوە تا ئێستا. کەواتە شتێک کە بە یاسا دەرچوو لە سەڵاتی لە دەسەڵاتی حکومەت نییە، ئەنجومەنی وەزیران نییە بێ بە نیزامێک، چونکە ئەنجومەنی وەزیران نیزام دەردەکا، سیستەمێک دەردەکا، نەک ڕێنمایی قانون. بڵێ. ها، ڕێنمایی، نیزام و ڕێنمایی. نیزام و ڕێنمایی ئاستیان نزمترە لە ڕووی قانونیەوە، قیمەتیان نزمترە لە قانون، ناتوان دەستکاری قانون بکەن، پێچەوانەی قانون شتێک دەرکەن. چۆن قانون ناتوانێ مەسەن لە عێراق ناتوانین قانونێک دەرکەین بە پێچەوانەی دەستور لەبەرئەوەی دەستورەکە بەرزترە، بە هەمان شێوە لە دەسەڵاتی حکومەت نییە کە بێ ئەم قانونەی کە لە بەغا دەرچووە لێرە ئیشی پێکراوە بەبێ ئەوەی هیچ یعنی ئەوەی کە لە مادەی 121 عراقی هاتووە دەڵێ هەرێمی کوردستان بۆ هەیە تعدیل لە تطبیقی قانونی ئیتحادی بکە ئەوەش نەکراوە وە خۆی جێبەجێکراوە بۆیە ئێستا ئەگەر بمانەوێ ئێمە ئەم قانونە دەستکاری بکەین بە شێوەیەک لە شێوەکان ئەمە ئیشی حکومەت نییە پێویستە کەوا لە ڕێی پەرلەمانەوە بکرێ لە ڕێی پەرلەمانەوە بکرێ بەڵام ئێستا کەەوەی کە کراوە چۆن دەتوانێت هەڵبوەشێنرێتەوە بۆ نمونە؟ بەداخەوە ئێمە لە هەرێمی کوردستان یعنی بەڕاستی دام و دەستگای حکومڕانیمان نییە بەڵکو حیزبی حکومڕانیمان هەیە بنەماڵەی حکومڕانیمان هەیە دوور لە دام و دەستگای دەستوری دوور لە دام و دەستگای قانونی کە حوکمی خەڵک بن بەپێی موئەسسات بەپێی یاسا و بەپێی ڕێنمایەکان بۆیە ئەگەر ئێمە لە کوردستان خاوەنی دام و دەزگای حوکمڕانی باین لە ساڵی 92 تا ئێستا شتێکمان دیار دەبوو ئەسڵەن ئێمە تا ساڵی 2006 ئەگەر هەموو قانونەکانی هەرێمی کوردستان کە دەرچووە لە پەرلەمان بخوێنەوە یەک قانونی بودجەی تیا نییە ساڵێک کە قانونی بودجەی بۆ دەرچووبێ لە دوای 2006 لە 2007 و ئەوانەوە یاسای بودجە دەرچووە ئەویش زۆری بڕە بودجەکە، ئیراداتی واریدات و داهاتی ئەو بودجەیە ئەو بەشە بووە کە لە حکومەتی عێراقی دراوە بە هەرێمی کوردستان. یانی ئەگەر بودجەکە مەسەن بودجەی هەرێمی کوردستان 13 تریلیۆن دینار بووبێ، 12 تریلیۆنی لە حکومەتی عێراقیە وەرگیراوە. باش مەعقولە هەرێمی کوردستان هیچ داهاتێکی تری نەبووە جگە لەوە؟ جا مەبەست ئەمە دامودەزگامان نەبووە. ئێمە ئەگەر پەرلەمان پەرلەمان بوایە، پەرلەمانێکی ڕاوێژکاری نەبێ، پەرلەمانێکی خاوەن دەسەڵاتی فیعلی بێ و نوێنەری ڕاستەقینەی خەڵک بێ، ئەمە چاوی میللەتە، دەبێ بزانێ داهاتی میللەت لە کوێوە دێ، ئەم پارەیە لە کوێوە دێ، چۆن سەرف دەکرێ. جا وەک وتم لە دوای 2007 کە قانونی بودجە داندراوە ساڵانە بە شێوەیەکی شکلی داندراوە، هیچ وردەکاری تیا نییە. ئێستا لە 2014 وە شێوە شکلەش هەر نەماوە. ئەوەش نەماوە. جا کە پێویستە هەر قانونی بودجەکە کافی نییە میزانیە، بەڵکو پێویستە حیسابی کۆتایی ساڵانەش بە قان بە پرۆژەیەکی یاسا پێشکەشی پەرلەمان بکرێ مەسەن ئی ئەو ساڵی ڕابردوو کە ئێمە داوای مەسەن میزانی ئێستا بڵێ بۆ ساڵی 21 بکەین لە پەرلەمان وەکو حکوومەت داوای میزانی ساڵی 21 بکەین پێویستە لە کۆتایی ئەم ساڵی بیستە حسابی ساڵی 20 تەقدیم بکەین بۆ پەرلەمان بزانین پارەکە چۆن سەرف کراوە چونکە ئەوەی کە وەکو میزانی دیاری دەکرێت تەخمینە تەقدیرە بەڵام فعلیەکە ئەوەیە کە سەرف کراوە ئەوەی هاتۆتە دەست لە حسابی ختامیەکە ئەمە ئەمەمان نەبووە ئێستا گەر پەرلەمانێکی فعلی هەبێ یاخود دادگە دەتوانرێت ئەم بڕیارە هەڵبوەشێتەوە؟ ئێمە لە پەرلەمانمان یعنی دادگامان سەربەخۆ نییە دەسەڵاتی دادوەریمان سەربەخۆ نییە پەرلەمانمان خاوەنی دەسەڵاتی ڕاستەقینە نییە. ئەوەی کە حوکم دەکات لە هەرێمی کوردستان حیزبە حوکمڕانەکە، حیزبەکانن، بنەماڵەکانن، ئەمانە حوکم دەکەن، دەسەڵات لای ئەمانەیە. بۆیەش تۆ مەسەن بەو شێوەیە ئێستا سەیر کە مەسەن لە بەغا لەوێش وەزعی مادی ئێستا کێشە هەیە، بەڵام بەڵام تا ئێستا پارەی خەڵک مووچەخۆران خانەنشینان بەردەوامە تا ئێستا مالین مەسەن چەند جاریش لەوێ وەک مەسەلەی کەمی داهات ڕووبەڕوویان بووتەوە، ئەزمەی داراییان ڕووبەڕوو بۆتەوە، خۆ هەرچەند عێراقیش وڵاتێکی گەندەڵە، بەڵام لەو ڕووە لێرە موئەسساتی ترە بەڕاستی. ئێمە لە دەرەوەی، یانی موئەسساتەکەمان تەنها شتێکی شکلییە، ئەگینا خۆشیان حیزبەکان هیچ قیمەتێکیان بۆ دانەناوە بۆ ئەو موئەسساتانە. چونکە ئەگەر ئەم قیمەتی هەبێ مەسەلەن پەرلەمان لەگەڵ ڕێزم مەکانەتی هەبێ، خاوەن دەسەڵات بێ، قبوڵ ناکا. بۆ نموونە بڕیارێکی وا دەردەچێ، دێ بانگی حکومەت دەکا، لەسەر چ ئەساسێک تۆ ئەم بڕیارەت داوە؟ ئێستا هیچ نییە ئەوە چەند لە مێژە مەسەن کە ئەوە دوو مانگە آخر مانتق نییە تۆ مەسەن من وامەکو مامۆستایەک لە بیستی پێنجەوە معاشم وەگرتووە موچەم وەگرتووە بەڵام ئێستا بیستی ئێستا ئەو بەرەو مانجی داخلی مانجی حەو دەبین ئێستا معاشیش ترم وەرنەگرتەوە بەو شتێک کە بڵاویشیان کردەوە دوو مانجی پێ ئەچێ ئەگەر بەو بڕینەوەش من و هەموو فەرمانبەران وەگرن باشە ئەمە ئیشی پەرلەمانە بێت لێپرسینەوە لە حکومەتە بکا بۆچی دۆخی دارایی هەرێم بەو شێوە گەیشتووە ئەم مەسولە باشە ئەم حکومەتە نەهاتووە کارنامەی خۆی تەقدیم نەکردووە کارنامەی خۆی تەقدیم نەکردووە باری دارایی هەرێمەکە دیار نەبووە لە دەستی چۆنی دەکەرە دوای ئێمە وڵاتێکین بەڕاستی ئێمە یعنی بەو وەزعەوە ئەوەندە گەندەڵیمان زۆرە ئەوەندە ناشەفافیمان زۆرە بەو بەو ئسلوبە ئێمە ناتوانین چارەسەری وەزعەکە بکەین چونکە زۆر گەندەڵیەکان زۆر لەوە زیاترە کە تۆ لە موچەی فەرمانبەران ببڕی بتانی ئەم کەلێنانە پڕکەیەوە کە ئەگەر بوارە بێ دوایی باس دواتر دەگرم بۆ لای بەڕێز کاک جەلال جەنابیشی بەخێر بێی سوپاس بۆ ئامادەبوونتان سەبارەت بە مەسلەی بڕینی موچەی فەرمانبەران لە پەرلەمان هیچ هەوڵێکەیە بۆ هەڵوەشاندنەوەی ئەم بڕینە و پێتان وانیە ئەم بڕینە نایاساییە یاخود بۆ لە کۆبوونەوەی سبەی کە پەرلەمان شتێکی لەم شێوەیە ناخرێتە بەر باس و گفتوگۆ؟ بەناوی خوای گەورە سڵاو بۆ ئێوە سڵاو بۆ میوانەکەتان سڵاو بۆ بینەرانی ئێوە دیارە وەک دەزانرێت سبەینێ پەڕلەمانی کوردستان کۆئەبێتەوە و بەرنامەی کار دیاری کراوە بەڵام ئەوەی کە گرنگە و من ئەمەوێ قسەی لەسەر بکەم بابەتی بڕینی مووچەی فەرمانبەران لە چوارچێوەی هەم قانوونی چاکسازی نییە و هەم بەڕاستی ئێمە تا ڕادەیەکی باش وەکو فراکسیۆنی گۆڕان نیگەرانین لە بابەتی بڕینی یان با بڵێین کەمکردنەوەی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان، هەر بۆ ئەو مەبەستەش ئێمە هەر لە لەو کاتەی کە ئەو بڕیارە دراوە یاداشتێکمان تەرح کردووە و داوامان کردووە لە دەستەی سەرۆکایەتی پەڕلەمان کە یەک لە کۆبوونەوەکانی تایبەت بکات بە ئەم بابەتە بە بابەتی کەمکردنەوەی مووچەی فەرمانبەرانی هەرێم، ئەگەرچی ئێمە ئەم قەرارە کە دەرکراوە لەگەڵ بەشێکین ئەو بەشەی کە بابەتی کەمکردنەوەی مووچەی پلە باڵا و پلە تایبەتەکانە ئەمە خواستێکی ئێمە بووە لە ڕابردوو و لەگەڵی بووینە و ئێستاش پشتیوانی ئەو بەشەیەکەین، بەڵام لەگەڵ ئەو بەشە نین کە مووچەخۆری فعلی یا با بڵێین فەرمانبەری فعلی، ئێمە لە ڕابردوو داوامان دەکرد و لەناو قانونی ئیسلاح جێگیری ئەوەمان کردبوو کە دەبوو مووچەخۆری بن دیوار، مووچەخۆری ئەوەی کە بە ناشایستە خانەنشین کراوە، ئەوەی کە بە ناشایستە مووچەیەکی بۆ بڕاوەتەوە کە شایستەی نییە ببڕدرێ، نەک لە کۆی مووچەخۆرانی فعلی بەو شێوازە ببڕدرێ، بۆیە ئێمە بە تەئکید وەکو فراکسیۆنی گۆڕان کار دەکەین لە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی بتوانین هەم ئەم بابەتە وەکو ئەوەی حکومەت وتویەتی بۆ یەک مانگ بێت و چۆن بڵێی کاتی زیاتر نەخایەنێ و مانگەکانی ئایندەش بەم میکانیزمە مووچە تەوزیع نەکرێ و هەم بتوانین ڕێگری لەوە بکەین خۆرانی فعلی زامنی مووچەکانیان بکرێت کە وەری بگرن لە حکوومەتی هەرێمی کوردستان و مووچەخۆری بن دیوار یا با ئەوەی کە ئەوترێ سەربار ئە ئەوانە بوونەتە سەربار بە سەر مووچەخۆری فعلیەوە ئەوانە ببڕدرێ و ئێمە کار دەکەین لەو پێناوەشدا. باشە بەس بۆچی هەموو فراکسیۆنەکان چ ئەوەی کە لە دەسەڵات بێ چ ئەوەی کە ئۆپۆزسیۆن بێ بەیەکەوە ئەگەر ئەم بڕیارە بڕیارێکی نایاسایی هەڵی ناوەشێننەوە چونکە ڕەنگە هەر بەیاننامە دەرکردن یاخود یاداشت بەس نەبێت ئایا و فراکسیۆنەکان خۆیان نانویان دەستەی سەرۆکایەتێک کە ناوێ بچێتە ژێر باری ئەوەی کە ئەم بڕیاری حکومەت هەڵبوەشێنێت یاخود بانگهێشتی سەرۆکی حکومەت و بڵێن نازانم وەزیری دارایی و جێگری سەرۆکی حکومەت بکرێت؟ دیارە لە چوارچێوەی پەیڕەوی ناوخۆ هەر یانزە ئەندام پەڕلەمانێک دەتوانێت یاداشتێک ئاراستەی دەستەی سەرۆکایەتی کا و دەست بۆ ئەوەی بەرنامەی کار دابنرێ و بەداخەوە ئێمە لە فراکسیۆنی گۆڕان ماوەیەکی زۆرە یاداشتمان ئاراستەی دەستەی سەرۆکایەتی کردووە بۆ ئەوەی کەوا بەرنامەی کاری دانیشتنەکانی پەڕلەمان یەک لەو بەرنامانە پەیوەست بێ بە قوت و ژیانی مووچەخۆران و کۆمەڵانی خەڵکی کوردستان، بەڵام بەداخەوە تا ئێستا وەکو دەیبینین بەیانیش دانیشتن هەیە هیچ یەکێک لە بەرنامەی کار ئەوە نییە و ئێمە هەوڵ دەدەین و کاری پەڕلەمانیش لە ڕاستیدا بەو شێوازەیە و بەشێکی تریش لە فراکسیۆنەکان ئێمە ئاگەدارین داوایان کردووە لە دەستەی سەرۆکایەتی و لە ڕاستیدا ئێمە دەبێ ئەوە بڵێین ئەتوانم بڵێم زۆربەی فراکسیۆنەکان ناڕازین یا با بڵێین پێیان باش نییە کە ئەم دۆخە هاتووەتە پێش کە بەڕاستی مووچەی مووچەخۆرانی فعلی کەم بکرێتەوە، هەموو کۆکن لەسەر ئەوەی کە بتوانین مووچەخۆری بن دیوار لە لیستی مووچەخۆری فعلی جیا بکەینەوە و مووچەکانیان ببڕدرێ یا لایەن کەم کەم بکرێتەوە دواتر بتوانین کار لەسەر ئەوە بکەین ئەگەر ئێمە میزانیەمان هەبێ و بێتە بەردەم پەڕلەمانی کوردستان و ئەگەر بودجە بەشی چۆنەڵی فەرمانبەرانی فعلی نەکرد ئەو کاتە حکوومەت لە ڕێگەی پەڕلەمانەوە چۆن بڵێی دەستکاری مووچە بکات و بە میکانیزمێکی قانوونی نەوەک بەم شێوازە. بەڕاستی ئێمە لەگەڵ ئەم شێوازی کەمکردنەوەی مووچە نەبووین و ناشبین و باشە ناشبینە کاک جەلال بەشێک لە بەڵێ. کەمکردنەوەی مووچە ئەگەرچی ئەوەی کە لە حکوومەت ڕوویدا عەفووم کەی فەرموو. هەر سێ با بڵێین لایەنی پێکهێنەری سەرەکی حکوومەت کە هەریەک لە پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕانە پشکیان بەردەکەوێ هەر کەسە و بە ئەندازەی حەجمی لە حکوومەتەکە پشکیان بەردەکەوێ و دەبوو ڕێگری بکەن بەڵام بەداخەوە نەکراوە ئەویش بەهۆی ئەو بارودۆخە ئیقتسادیە خراپەی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە لە لایەک و لە لایەک ئەو پەتای کۆرۆنا کە هاتووە بەڵام دڵنیاتان کەم شەڕی ئێمەمانان شەڕی ئەندامانی پەڕلەمان و فراکسیۆنە جیاوازەکان و بە تەحدیدیش فراکسیۆنی گۆڕان دەوە دەبێ ئەوە دەبێ کە ئێمە لە ئایندەدا بتوانین پارێزگاری لە مووچەی مووچەخۆرانی فعلی بکەین نەوەک بن دیوار. باشە بەس وەکو ئەوەی کە بەڕێز وتت مەسەلەن هەر سێ لایەن پێی ڕازی بوون پێتان وایە ئەگەر وەکو پشکی خۆتان حیساب بکەن وەزیرەکانی ئێوەش کارێکی نایاساییان کردووە ئەگەر مەسەلەن دەستیان بڕی ئەوانیش دەنگیان داوە وەکو چۆن بڵێن وەزیری یەکێتی دەنگی داوە و وەزیری پارتی دەنگی داوە کارێکی ناسایی کراوە لێپرسینەوەی کێ لە وەزیرەکانی خۆتان بڵێن ئەوە مەس بەڵێ. ئەوە مەسولێتێکی جەماعیە وەکو وتم بە ڕێژە بەر یەک بەر هەر یەک لە یەکێتی نیشتیمانی پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕان دەکەوێ ئەکید بزوتنەوەی گۆڕان وەزیرەکانی پشکیان بەر دەکەوێ ئەگەر ئەمە بە نایاسایی ناوزەند بکەی پشکیان بەر دەکەوێ لەو نا یاساییە ئەگەر ئەمە بە چۆن بڵێی خاڵێکی خراپ وەسف بکەی پشکیان بەر دەکەوێ لەو خراپەکاریەی کە ڕووی داوە و تەمەنامان ئەکرد وا نەبوایە بەڵام ئەوانیش دیارە ئێمە قسەمان لەگەڵ کردوون موبەڕڕێکیان هەیە کە ئەوەیە کە ئەوان ئەڵێن لە ئێستادا تەنیا ئەمە بۆ یەک مانگە و لە زمنی قانوونی ئیسڵاح نییە و هەروەها ئەمە تەنیا و تەنیا لەبەر ئەوە بووە لەو مانگەدا پێویستی بە 290 ملیار دینارە بۆ مووچەی مووچەخۆران تەنیا 600 ملیار لەبەردەسایە بە ناچاری لە هەر وزارەتێک سەتا 21 کەم کراوەتەوە، ئەو وەزارەتانەی کە وەزیرەکانی ئێمەش تیایدا بەڕێوەی دەبەن سەتا 21 ی بودجە و ئەو پارەی کە بۆیان تەرخانەکرێت بۆ مووچە لێیان بڕدراوە، بۆیە بە ناچاری ئەوە بەسەر فەرمانبەرانی ئەو وزارەتانەشدا چۆنەڵی تەعمیمە بێ و ئێمە بەڕاستی لە بزوتنەوەی گۆڕان زوو هاوارمان کرد هەم لە حکوومەتی هەرێمی کوردستان هەم لە لایەنە بەشداربووەکانی حکوومەت کە هەریەک لە پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستانە کە دەبێ ئێمە هەنگاوی زووتری چاکسازی بنێین و ئەو پرۆژە چاکسازیانەی کە بزوتنەوەی گۆڕان لە ڕابردوو و لە ئێستاش تەقدیمی کردووە زووتر دەستی بۆ ببرایە و چاکسازی ڕیشەیی بکرایە بە تەئکید نەئەگەشتینە ئەم قۆناغەی ئێستا مووچەی مووچەخۆرانی فعلی کەم بکرێتەوە بەڵام بەداخەوە بە گوێی بزوتنەوەی گۆڕان نەکرا بۆیە بەم دۆخە گەیشت و تەمەنا ئەکەین لە ئێستە بە دواوەش بە گوێی بزوتنەوەی گۆڕان بکەن و گوێ لە ڕەئیەکان و پرۆژەکانی ئێمە بگرن بۆ ئەوەی بتوانین هاوکار و دەسەباری یەکتر بین پێکەوە وڵاتەکەمان و میللەتەکەمان لەم قەیرانە ڕزگار کەین. باشە بە کورتی گەر وەڵامی ئەو پرسیارەشم دەیتەوە ئەو ڕەخنەیە هەم لە پەرلەمانتارانی ئێوە وەکو بزوتنەوەی گۆڕان هەم یەکێتی کە دەڵێن لە مەسەلەن لە حکومەت نیگەرانن لە ئەوەی کە چاکسازی ناکات لەسەر بڵین قسەتان هەیە لەسەر ئەم بڕینی مووچەیە بەڵام خەڵک قسە لەسەر ئەوەش دەکات ئەگەر هیچ ناکرێ مەسەلەن کە نیگەرانن بۆچی لەم حکومەتەدا ماونەتەوە بە کورتی بێ سپاس دەکەم دواتریش دەگەڕێمەوە لات. ئێمە بە دڵنیایی لە بەینی بەشداربوون لە حکوومەت و لە بەینی کشانەوە لە حکوومەت دنیایە ئۆڤەر و ئۆپشنی تر هەن و بزوتنەوەی گۆڕان دەسە میللەتەکەمان لەم قۆناغە پێمان وایە لە قۆناغێکی هەستیار و حەساسدایە چ لە ڕووی ئەو بارودۆخە ناوخۆیی کە چ لە ڕووی ئەو معادلەتە ئیقلیمیانەی کە لە ناوچەکەدا گوزەر دەکا بۆیە بزوتنەوەی گۆڕان پێی وایە هێشتا ئەمەل ماوە دەسەباری ئەم دۆخەی هەرێمی کوردستان بین بۆی بتوانین میللەتەکەمان ڕزگار بکەین و پێمان وایە هێشتا ئەمەلی خێر ماوە بۆ ئیسلاحکردنی کۆمەڵگاکە و ئیسلاحکردنی دام و دەزگاکانی حکوومەت. سوپاست دەکەم سوپاست دەکەم کاک دکتۆر شۆڕش بکرێن بۆ لای بەڕێزت سەبارەت بە ڕێگەی تر ڕێگەی تر هەبوو کە حکوومەت بیگرێتە بەر یاخود بۆچی نەگیراوەتە بەر ئێستا بۆ نمونە سەرۆکی پەرلەمان پێش بەرنمەکەی ئێمە لە تویتەر ڕایگەیاند کە لە 2016 سەردانی سویسرای کردووە باڵوێزی عێراق لە سویسرا. بە شێوەیەکی نافەرمی پێی وتووە کە سەرکردەکانی پارتی و یەکێتی حەوت ملیار دۆلاریان لە بانکەکانی سویسرایە. کاک عارف قوربانی ڕۆژنامەنووس باسی لەوە کردووە کە لە 2003 برێمەر 3 ملیار دۆلاری ناردووە بۆ هەرێم پارتی و یەکێتی لایەن خۆیان دابەش کردووە. لە 2011 بڵێن 4 ملیار دۆلار شیرنی گرێبەستی نەوتیان لە نێوان خۆیان دابەش کردووە. ڕێگەی تر نەبوو مەسەلەن دەستی دەست بۆ مووچەی فەرمانبەران نەبرێ؟ بەڵێ ئەم دابەشکردنە لە پێش 2003 شە بووە واتە هەر لە دوای 92ەوە هەبوو لە دوای ڕاپەڕینەوە پێکهێنانی ئەو حکومەتە پێش پێکهێنانی حکومەتیش هەبووە بەڕاستی یعنی ئەوەی کە کاک دکتۆر یوسف یا ئەوەی لە وتارەکەی کاک عارف هاتووە شتێکی ئەوە نییە بڵێ کە نەزانراو بێ لەبەرئەوەی وەک وتم لەو وڵاتە ئێمە دامودەزگای حوکمڕانیمان نییە، حیزبی حوکمڕانمان هەیە، بنەماڵەی حوکمڕانمان هەیە، هەموو پارە و داهاتیش دەوڵەتیش چییە؟ داهاتە، یانی دەوڵەت بە داهاتەوە دەوڵەتە، هەر بە تەنیا ئەوە نییە کە دەسەڵاتەکەت هەبێ، داهاتت هەبێ. بۆ نموونە مەسەن کە وڵاتێک داهاتی هەیە هەست دەکا مەسەن بە قووەتە، مەسەن بۆ نموونە سەیرەکەی قەتەر ئێستا لەسەر ئاستی ناوچەکە مەسەن کاریگەری هەیە بە حوکم و ئەو ئیمکانیەتی مادیە یان سعودیە بەڵام دەوڵەتێکی وەکو میسر بەهۆی ئەوەی کەوا یعنی ناحەی عەسکەری ناحەی خەڵکیش خەڵکی هەیە بەڵام لە ڕووی داهاتەوە نیە ناتوانانی ئەو کاریگەریە بگێڕێ ئێمە داهاتمان هەبووە ئەوە بڵێ نەمان بووە هەمان بووە لە سەرەتاوە بە تایبەتی بۆ نمونە مەسەن پێشی تا 2003 ئەو هەموو دۆخە ناخۆشە بوو بەڵام یعنی بەو شێوەیە تووشی ئەوە نەبوو موچە دەدرا بەو شێوەیە نەدرێ بەس بە پارەی گومرگ بڵێن داهاتی ناوخۆ گومرگ باش بووە بە لەو لەو دۆخی ئێستا باشتر بووە ئێستا من قسە لەسەر ئەوە ناکەم بڵێ موچەکەم بکە خۆی موچە نەماوە تۆ لە ساڵێکەوە مانگی حوتە و مانگی حوتە تا ئێستا قسە لەسەر موچەی مانگی دوو دەکەی کەم بکرێتەوە نەکرێتەوە دوای ئەم حیزبانەی کە بەشدارن لە حکوومەت هەمووی وەکو یەک بەشدارن وەکو پارتی ئەگەر من بە یەک وەزیریش بەشدارم لەو حکومەتە بۆچی وەکو یەک هەمووی مەسئولیە لەبەر لایەنێک بۆ نمونە 12% لایەنێک 21% ئەمە بە سەتا لایەنێک 45% نییە کە من بە بەرنامەی حکومەتەکە ڕازیم هاتووم بەشداری دەکەم بە وەزیرێک بەشداری بکەم مەسئولیەتەکە تەزامونیە هەماهەنگیە وەکو یەکە وەکو یەک تەحەمولی مەسئولیە دەکەی ئەوە نییە من سێ وەزیرم هەیە بەقەد دوو سێ وەزیر تەحەمول دەکەم ئەو شتە نییە لە قانونی لەناو سیستەمی پەرلەمانی ئەوە نییە دوو مەسئولیەت هەیە مەسئولیەتێک فەردیە کە هەر وەزیرێک بە تەنیا مەسولە لە وەزارەتەکە و مەسولیەتێکیش تەزامونیە، هەموو وەزیرەکان پێکەوە بەرپرسیارن لە سیاسەتی حکومەتەکە. ئەوەی ئەمڕۆ دەگوزەرێ هەموو گۆڕان و یەکێتیش وەکو پارتی لێی بەرپرسیارن. چونکە تا ئەو وەختەی بڕیاری کشانەوە دەدەن لە حکومەت، تا ئەو وەختەی بۆی نیە ڕەخنەشی لێ بگرێ. بۆچی بۆی نیە؟ بۆی نیە ئەرکی ڕەخنەی لێ پەرلەمان بگرێ. نییە تا نەیەتە پەرلەمانتار دەرەوە، ڕەخنە تا بگرێت، نەیەتە چونکە کاری دەرەوە. پەرلەمانی حکومەتداری لێک دەبێ جیا نیە زەخت دکتۆر. دەبێ زەخت لە وەزیرەکەی خۆی بکا کە بێتە دەرەوە. لە وڵاتان قیتارێک حادیسەیەک دەکا دە کەس دەمرێ سێ پاسێک وەردەگەڕێ وەزیری مواسەڵات یا سەرۆک وەزیران دێ دەست لەکار کێشێتەوە دەڵێ لەبەرەوەی نەمانتوانی خزمەتی خەڵک بکەین تۆ خەڵکت ڕووبەڕووی ئەو دۆخە ناهەموارە کردووە کەچی وەزیر نەبا پێدا هاتووە نەبارن حکومەت نەبای پێدا پەرلەمان وەکو ئەوەی کە لە وڵاتێکی تر بژی دەبێت تۆ زەخت وەسائلی زەخت ئەم وەسائلە زەختیانە کە لە ناو سیستەمی پەرلەمانی دانراوە مەسەلەی من بە سیاسەتی ئەم حکومەتە ڕازی نیم ئیستیقالەت دەم لێی دێمە دەرەوە بۆی تەحەمولی مەسولیەتی ئەمە نەکەم ئەوجا بە ئارەزوی خۆم دێم وەکو پەرلەمانتاری ئەم حیزبە وەکو ئەندامی حکومەت لەم حیزبە دێم ڕەخنە دەگرم بەڵام من بۆ خۆم لە سیاسەتەکە بەشدار بووم خۆشم بێم ڕەخنە لە خۆم بگرم ئەمە لە ناو سیستەمی سیاسی پەرلەمانی مەنتیق نییە. بەس بەس کاری پەرلەمانی و ئەوانە لێکتر جیا نین کاک دکتۆر مەسەلەن پەرلەمانتار ئەرکی ڕەخنەگرتن نییە و وەزیر ئەگەر مەسەلەن وەزیریش ئەرکی پشتگیری بێ لە حکومەت. ئاخر خۆی بەڕاستی ئێمە سیستەمە سیاسیەکەشمان تێکداوە بۆچی خۆی لە ناو سیستەمی پەرلەمانی ئەوەی کە حکومەتەکە پێک دێنێ ئەگەر ئیتیلافی بێ مەجموعەیەکن ئەوەی کە بە سیاسەتەکەیان ڕازی نیە مەجموعەیەکی ترن دەبێ بێنە دەرەوە نەچنە ناو حکومەتەوە ئەمانە بەڵام کە تۆ لە ناو حکومەتەکە بووی بۆت نییە مەسەن ڕەخنە لە حکومەتەکە بگری تا ئەو وەختەی دێیتە دەرەوە وەرە دەرەوە گەر بە سیاسەتی حکومەتەکە ڕازی نی وەرە دەرەوە بۆچی بۆچی ماوێتەوە لە حکومەت جا مەسەلەی چاکسازی ئێمە بۆیە یانی ڕەشبینین پێشی چوار پێنج ساڵ مەسەلەیەکی بایۆمەتری هاتە گۆڕێ هەموو خەڵکیان مشەوەش کرد لەو بانقانە بڕۆ سێ ملیار بایۆمەتری بکە دیناریان یانی تێدا مەعقولە سەرف ئەوە کرد چوار بەڵێ. ساڵە ئێستا بۆیان دەرنەکەوتووە کێ سێ مووچەی هەیە و کێ دوو مووچەی هەیە دوای ئێمە کاکەی جەیشێکمان هەیە جەیشێک لە خەڵکی خانەنشینی ناموستەحەق ئینجا ئەوە بە لە بواری ئەوانەی کە لەسەر ئاست سلکی عەسکەری تەقی تەق خانەنشین کراون، ئەوەی لەسەر ئەساسی سلکی حیزبی خانەنشین کراوە، ئەوەی وەکو وەزیر و پەرلەمانتار کە خانەنشین کراوە، ئەمانە زۆری داهاتی بودجەی، ئەمەش لەسەر بودجەی فەرمانبەرانی ڕاستەقینە حسابە. من دڵنیام مەسەن کە ئەوانەی فەرمانبەرانی ڕاستەقینە ئەو کورفە زۆرە نییە کە لەسەر حکومەتی هەرێم نەتوانێ بیدا و حکومەتی هەرێمیش ئەو تووشی ئەو زائیقە مالیە نەبووە کە نەتوانێ مووچەی. فەرمانبەران دابین بکا لە وەکو پێویست چونکە بەراستی بەراستی داهات بەردەوامە یانی هەموو ئیشەکان وەک خۆی ئەڕوات هیچ شتێک نەوەستاوە داهاتی حکوومەتی هەرێم بەردەوامە جگە لەوەی کە لە ئەگەر حکوومەتی عێراقیش نەیدا بەڵام خۆ خۆی نەوتی فرۆشتووە خۆی داهات گومرگەکانی ئیشی کردووە دائیرەکانی داهاتیان هەیە ئەی خۆ ئەمانە بۆ کوێ دەڕوا بەڵام وەکو وتم لەبەر ئەوەی یەکەم ئەرکی پەرلەمان لەسەر ئەوە دروست بووە کە مراقەبەی داهاتی وڵات بکا لە بەریتانیا، لەسەر ئەوە خەڵک گوتیان دەبێ ئەگەر نوێنەرمان نەبێ لە پەرلەمان ئێمە باج نادەین، زەریبە نادەین. ئێستا پەرلەمانی ئێمە لەسەریەتی کە بزانێ ئەم پارە چۆن کۆ دەکرێتەوە، چۆنی سەرف دەکرێت، بەڵام پەرلەمانی ئێمە لە سەرەتای دروستبوونیەوە تا ئێستا ئەمەی نەکردووە و نەک پەرلەمان ئاگادار نییە، وەزیری دارایەکانیش، وەزیری دارایەکانیش، نە ئەو وەزیری ئێستا، نە وەزیری پێشووتر ئاگای لە داهات نییە؟ ئاگای لە داهاتی ئەو وڵاتە نییە. داهاتی ئەو وڵاتە لە ژوورە تاریکان بۆ ژوورە تاریکان دەچێ، هەر لێوەش بڕیاری سەرفکردنی دەدرێ. ئیتر من وەکو خۆم باوەڕم بەوە نییە کە بڵێی مەسەن حکوومەتی هەرێمی کوردستان ئیمکانیەتی ئەوەی نەبێ کەوا مووچەی فەرمانبەران دابین بکا. بە بڕوات بەوە نییە کە پێچەوانەوە. بە ناچاری ئەم بڕیارەش دراوی؟ بەڵێ بەڵێ، بەڵام باشە سوپاس. بەڵام یەک شت هەیە دۆخی دۆخی ئەو وەزعەی هەرێمیان خستۆتەوە لەبەرئەوەی بەدیلێک نییە شتێک نییە خەڵکیش ناتوانێت لەوە زیاتر چی بکا خۆپێشاندان دەکا ئەمانە هاتوون خەڵک خۆپێشاندان دەکا ناڕەزایی دەردەبڕێ گوێ لە خەڵک ناگرن یانی بە ئاشکرا دەڵێ بڕۆ بۆ خۆت چی ئەکەی بیکە ناتدەمێ کاک. باش باشە سپاس دەکەم کاک جەلال سەبارەت بە ڕێگەی تر وەکو پەرلەمانتاران ڕێگەی تر نەبوو کە موچە نەبڕدرێت یاخود بۆ نمونە لەو پارانەی دەرەوە ئەوەی کە ئەمڕۆ سەرۆکی پێشوو پەرلەمان باسی کردووە یاخود داهاتی خاڵە سنووریەکان کە پێشتریش خۆتان کارتان لەسەر کردبوو یاخود بڵین کۆمپانیا حیزبیەکان پاران لێ وەربگیرێتەوە؟ بە تەئکید ئێمە پێمان وایە بە تایبەت داهاتی خاڵە سنووریەکان چونکە ئێمە پێمان وایە هەم داهاتێکی زۆر لە خاڵە سنووریەکانی هەرێمی کوردستان بەداخەوە بە هەردوو زۆنگەکەوە ئەوەی کە پێیوترێ بە هەردوو زۆنەکەوە داهاتێکی زۆر لە خاڵە سنوورەکان بەهەدەر ئەچێت یا بە واتایەکی تر بڵێین بۆ گیرفانی شەخس و کەمییەکی خەڵک لە ناو چەند حزبێکدا دەچێت ئەمە بەڕاستی گرفت گەلێکی گەورەی دروست کردوە ئێمە پێمان وایە وە لە ڕابردووش ئێمە دیسانە داوامان کرد وەکو فراکسیۆنی گۆڕان جەلسەیەکی تایبەت لە پەڕلەمانی کوردستان بکرێت بۆ بابەتی خاڵە سنوورێکان و تەنزیم کردنەوەی خاڵە سنوورێکان، ئەگەر چی چەند هەوڵێک درا لەسەر مستەوای حکوومەت بۆ ئەوەی ڕێگە لەو بەهەدەردانە هەدەردان و تەخشان و پەخشانە بگیرێت کە لە خاڵە سنوورەکان ڕوو دەدەن، بەڵام بەداخەوە ئەنجامگەلێکی ئەوتۆی نەبوو، بۆیە ئێمە بە تەئکید لەگەڵ ئەوە بووین کە سەرەتا لایەنی کەم لە خاڵە سنووریەکانەوە لە داهاتی ناوخۆ لە کۆمپانیا حزبیەکان کە بە دەیان و سەدان کۆمپانیای حزبی هەیە لە ژێر ناوی جۆراوجۆر لە داهاتی ئەم وڵاتە دەبات و دەچێتە گیرفانی وەکو وتم شەخس و کەمێک لە حزب ئەم ڕێکارانە بگیرانایەتە بەر بە تەئکید ئێستە ئێمە نەک ئەکەوتینە ئەو دۆخەوە مووچەی فەرمانبەرانی فعلی هەرێمی کوردستان ببڕین و هەروەها تەنزیمکردنی هێزەکانی پێشمەرگە، تەنزیمکردنی هێزە ئەمنی و سەربازییەکان کە پێمان وایە مەسەلەن بە نزیکی ئەوەی کە بەڕێز وەزیری پێشمەرگە لەم چەند ڕۆژە وتی 430 هەزار عەدەدی پێشمەرگە و پێشمەرگەی خانەنشین هەیە کە پێمان وایە ئەو ڕەقەمە ڕەقەمێکی زۆر زۆرە ئەگەر ببوایە و چاکسازی لەم سێکتەرانە بکرایە بە تەئکید ئێستە ناچار نەئەبووین پەنا بۆ کەمکردنەوەی مووچەی خەڵک بەرین، بەڵام لەگەڵ ئەوەشدا دەبێت هەوڵ بدەین و چۆنڵی شەڕ بکەین، ڕێگە بگرینە بەر بۆ ئەوەی بتوانین دواجار وا بکەین ئەو قانوونی چاکسازییەی کە لە ماوەی ڕابردوو لە پەڕلەمان دەرچووە لە ئێستادا یەکی حەوت دوا مۆڵەتە بۆ ئەوەی کە بە ڕاستی ئەم یاسایە بچێتە بواری جێ بەجێ کردنەوە دەرفەتێک بدەین بزانین لە یەکی حەوت بەدواوە چەند خانەنشینی نا یاسایی خانەنشینی سەربازی کە بە نزیکی 117,000 خانەنشینی سەربازی کە بەشێکی زۆریان ناشایستەن و بە پلەی زۆر بەرز بە عەقید و عەمید و لیوا خانەنشین کراون کە دەبێت ئەم قانوونە ڕێگری لێ بکا و ئێمەش تەماشا دەکەین و چاودێرە بین چاودێرێکی کارا دەبین بۆ ئەوەی بتوانین ئەم قانوونە وەکو خۆی جێبەجێ بکرێ و وەکو ئەوەی ئەوترێت لایەنی کەم تەنیا ئەم مانگە مووچە لە مووچەی خۆران ببڕێ یان باڵی مووچەکانیان کەم بکرێتەوە بۆی لە مانگەکانی ئایندەوە بتوانین. لایەنی کەم مووچەی مووچەخۆران بە شێوازێکی گشتی یا با بڵێین بەو شێوازەی کە لە ڕابردوو هەبووە پێیان بدرێت، بۆیە ڕێکار زۆرە و پێم وایە نیەتیش لەلایەن بەشێکی زۆر لە هێزە سیاسیەکان چ ئەوانەی کە بەشدارن لە حکومەت چ ئەوانەی کە موعارەزەن هەن، ئەگەرچی نیەتی بەرەنگاربوونەوەش یا بەربەست دروستکردنیش لەبەردەم تەتبیقکردنی قانونی ئیسڵاح و چاکسازی دیسانەوە لەلایەن بەشێکی زۆر لە لایەنەکان هەیە، بەڵام پێم وایە ئەو ئیرادەی کە ئەیەوێ چاکسازی ڕاستەقینی ڕاستەقینە بکرێت دواجار دەبێت سەرکەوێ لەناو میللەتەکەمان بۆ ئەوەی بتوانین میللەتەکەمان لەم دۆخە خراپە اقتصادیە دەروونیە ڕزگار کەین. بەڵێ دەگەڕێمەوە لات ناوبڕێکمان هەیە دەگەڕێمەوە لای بەڕێزت بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لات. تۆپ ئارت تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام تۆپ ئارت. چونکە شیر لە ژیانی هەمووماندا گرنگی خۆی هەیە، من باشترین شیرم بۆ خێزانەکەم هەڵبژاردووە. هەموو کات شیری ئاڵتونسا بە منداڵەکانم دەدەم بۆ ئەوەی مێشکێکی چالاک و داهێنەرانەی هەبێت. من بە شیری ئاڵتونسا کێک و شیرینی دروست دەکەم. شیری ئاڵتونسا ڕۆڵێکی گرنگی لە خێزانی ئێمەدا هەیە. سەداسەد سروشتی تامێکی نایاب. ساردخانەی چوارقوڕنە بۆ یەکەمین جار گەورەترین ساردخانە لە سەر ئاستی عێراق و پارێزگای سلێمانی لە دەشتی بە پیتی بتوێن کراوەیە. ئەم ساردخانەیە سەرمایەیەکی باشە بۆ هەموو جوتیار و خاوەن کێڵگەکان کە چیتر بەرهەمەکانیان هەرزان فرۆش نەکەن سوود لەم ساردخانەیە وەربگرن. لە ساردخانەکەمان توانای پاراستنی 1400 تەن بەروبوومی جیاوازی هەیە کە سەرجەم بەرهەمە کشتوکاڵیەکان لەگەڵ هەموو جۆرە بەروبوومێکی شیرەمەنی و بەشی تایبەت بە پاراستنی گۆشت و ماسی و مریشک کراوەتەوە و دەتوانن بەکاری بهێنن. ساردخانەکەمان جگە لە بوونی کارەبای 24 کاتژمێری، گرنتی پاراستنی سەرجەم بەرهەمەکانی لە ئەستۆدایە، هەمیشە داشکاندنی بەرچاو دەکات بۆ سەرجەم جوتیار و خاوەن کێڵگە پەلەوەرییەکان. ساردخانەکەمان بە سەرپەرشتی مامۆستا عەبدوڵا و سلێمان شاخەوان. ناونیشان، چوارقوڕنە، نزیک پێشانگاکانی فرۆشتنی ئۆتۆمبێل. ساردخانەی چوارقوڕنە. برنجێک بخۆن کە دڵنیابن لە سەرچاوەکەی، چونکە تەندروستیتان لە هەموو شتێک گرنگترە. برنجی سروشتی شیمال باشترین جۆری برنج لە تەواوی دونیا، ئەویش بەهۆی ئەوەی لە خاکێکی بەپیت و جەوێکی شێدار و باراناوی شیمالی ئێراندا دەڕوێت، برنجێکی سروشتییە و هیچ ماددەیەکی کیمیایی و حافیزەی تێکەڵ نییە و هیچ زیانێکی بۆ سەلامەتی و تەندروستی و قەڵەوی نییە، بگرە زۆریش بەسوودە. پێکهاتە و ڤیتامینەکانی برنجی سروشتی شیمال، پرۆتین، ئاو، ڤیتامین ئی، کالیسیۆم، ئاسن، مەگنیسیۆم، مەنگەنیز، پۆتاسیۆم، ڤیتامین بی وەن، بی تو، بی تری، بی فایڤ، بی سیکس، واتە ئەم برنجە برنجی کارگەکان نییە خاڵی بێت لە ڤیتامین، بەڵکو چڵتوکە و خۆمان کڕی دەکەین، شێوازی لێنانی لەگەڵدایە. بۆ دەستکەوتنی برنجی سروشتی شیمال پەیوەندی بکەن بە، سفر 770 353 27 27، هەرکات تاقیتان کردەوە خۆتان بڵاوی دەکەنەوە. تۆپ ئارت تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام تۆپ ئارت. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز کاک جەلال پێش ناوبڕەکە باسیەوەت کرد کە بۆ خاڵە سنووریەکان کە پێشتر سەرۆکی فراکسیۆنی ئێوەش بەدواداچوونی بۆ کرد و باس لەوە کە قەبارەی گەندەڵی 100 ملیۆن دۆلارە مانگانە لە خاڵە سنووریەکان لە سنووری سلێمانی و هەولێریش بەڵام ئەو کۆمپانیانە هی کێن کێ ڕێگری دەکات بۆچی ئەم قاچاخچێتیە ڕاناگیرێ کە لە خاڵە سنووریەکانە هەیە بۆی کە نەبێتە بارگرانی بۆ سەر موچەی موچەخۆران. بە تەئکید ئەوە لە ماوەی ڕابردوو لەلایەن فراکسیۆنی ئێمەوە ئەو بابەتە جوڵێنراوە، کۆمەڵانی خەڵکی کوردستانیش بۆ خۆیان ئەو ڕاستییە دەزانن کە لە خاڵە سنوورەکان ئەوەی دەگوزەرێت بەداخەوە تانە ئەتوانم بڵێم جۆرێکە لە مافیاگەرایی و هەر گروپ و کۆمەڵێک دەستی بەسەر یەکێک لە مەرزەکاندا گرتووە و دواتر لە ڕێگەی ئەو مەرزەوە ئەنواع باج و ئەنواع شێواز پارە لە خەڵک دەکشێننەوە و هیچ لەو پارانەش ناگەڕێتەوە بۆ خەزێنەی دەوڵەت و بۆ شەخس و بۆ گیرفانی چەند کەسێک بە کۆمپانیاکان ڕەنگە هی بڵێم کێن؟ کە سەرۆکی لەناو حکومەتیش چەند حزبێک دەسەڵاتی بن نییە و یاخود ئەتوانم بڵێم جێگرەکەی بە ڕایان جۆرێک لە بگرێت؟ چۆن بە تەئکید ئەو یان کۆمپانیا وەزیری کۆمپانیای دارایی بڵێین کۆمەڵە بەڵێ. خەڵکێکن کە لەناو حزبەکان خەڵکی کاریگەرن بەڵێ. بە تەئکید تا ئێستا واقع ئەوەیە کە نەتوانراوە ڕێگری لەگەڵ ڕێگری لێ بکرێ ئەگەرچی چەند قەراراتێک دراوە و چەند هەوڵێک هەبووە چ لەسەر مستەوای سەرۆکی حکوومەت جێگرە بەڕێزەکەی و وەزیری دارای بەڵام واقع ئەوەیە تا ئێستە و ئەم دەقیکە من لەگەڵ بەڕێزت قسە ئەکەم کە ئەو جۆرە لە پاشاگەردانی لە خاڵە سنوورییەکان هەن، ئەگەرچی بە جۆرێک لە جۆرەکان تەنزیم کرابێ، بەڵام هێشتا بەو شێوازە نییە کە بە پێی خواست باشە و کاک ویستی هەم جەلال حکوومەت بێ و بەڵێ. هەم خۆ کۆمەڵانی خەڵکی کوردستانیش بێت. بەڵێ یانی ئێستا ئەو کۆمپانیای کە لە بەڵێ خاڵە بۆیە دەبێت بەڕاستی بەڵێ. هەنگاوی کردەییتر بنێرێت بنرێت بۆ ڕێگریکردن لەم جۆرە کەسانە و بۆ ئەوەی داهاتی بەڕاستی ئەوانە لەناو هەموو حزبەکان ئەتوانم بڵێم یان با بڵێم بەشێکی زۆری حزبەکان ئەو جۆرە خەڵکانە وجودی هەیە و حزبەکان مەساڵحی شەخسی خۆیان و مەساڵحی با بڵێین حزبی و مەساڵحی میللەتەکەشیان نەخەنە پێش مەساڵحی چەند کەسێک کە خەڵکی دەستڕۆیشتوون لەناو حزبەکان و ئەتوانم بڵێم بە شێوازێک زۆر دوور لە یاسا و بە شێوازێک وەکو عەسابە دەستیان بەسەر خاڵە سنوورێکانا گرتووە و هیچ لەو پارەیە یا با بڵێین بڕێکی زۆر کەم نەبێ لەو پارەیە ناگەڕێتەوە خەزێنەی دەوڵەت باشە. بۆیە دەبێ بەڕاستی ئەمە حکوومەت موعالەجەی بکا ئەگەر ئێمە متابەعەی عێراق بکەین سەرۆک وەزیرانی تازەی عێراق هیچ مەسەلەن کورسییەکی ئەوتۆی نییە لە پەڕلەمانی عێراق لە کاتێکدا لە ماوەی یەک هەفتە ئەتوانم بڵێم بە شێوازێکی زۆر باش توانی تەنزیمی خاڵە سنووریەکانی سنووری عێراق بکا بۆیە هەم سەرۆکی حکوومەت و هەم جێگرە بەڕێزەکەی و هەم وەزیری داراییش هەرسێک کە لە حزبی یەکەم و دووەم و سێیەمی ئەم پەڕلەمانی کوردستانن کە هەر یەکی و چەند کورسییەکی پەڕلەمان پشتیوانیانە بۆیە من پێم وایە دەبێ ئیرادەیان زۆر لەوە بەهێزتر بێت کە چۆن بڵێی لە ترازانی نێوخۆیی حزبێک یا لە ترازانی نێوان دوو حزب و سێ حزب بترسن، دەبێ بەرژەوەندی میللەتەکە بخەنە پێش بەرژەوەندی حزبییەوە و ئەگەر وا نەکەن بەڕاستی ئاکامی میللەتەکەمان و ئاکامی ئەم حکوومەتە بەرەو کەنارێکی ناڕوون و بەرەو کەناری تا خوانەخواستە ئەوە ئەڵێم بەرەو هەڵوەشاندنەوەی ئەم هەرێمەش بەرن، ئەمە شتێکی خراپە، بۆیە دەبێت تەنیا و تەنیا تاکە ڕێگا بۆ دەربازبوونی حکوومەت و میللەتەکەمان لەم دۆخە داراییە خراپە ئەوەیە کە پەنا ببرێ بۆ قانوونی چاکسازی و دەست بۆ چاکسازی ڕیشەیی ببرێ کە کەسی لێ ئیستیسناء نەکرێ لە سەری سەرەوە دەست پێ بکا بۆ خواری خوارەوە چونکە بە حەقەت چاکسازی لە خوارەوە دەست پێ ناکرێ ئێمە پێمان وایە کەی دەست بۆ چاکسازی برا لە سەری سەرەوە لە حزبە فەرمانڕەواکان لە حزبە دەسڵاتدارەکان لە کەسە باشە کاک باڵادەستەکانی جەلال نێوان بەڵێ. حزب ئەو کاتە دەتوانین بڵێین ئەمە چاکسازییە و میللەتەکەمان بەڕاستی بتوانێت بەرهەمی ئەو چاکسازییە لێی موستەفید بێ. بەڵێ سوپاست دەکەم دەگەرێم وڵات بەس بە کورتی ئێستا ئەوەی تەقریبەن دەی حەوت دەبێتە یەک ساڵ کەم حکومەتە بەردەوامە یعنی ئێستا لە یەک ساڵا پێ دوایە نەتوانرێ قاچاخچێتی خاڵە سنووریەکان ڕابگیرێ ینی مانای ئەوەیە کە ئەم کۆمپانیانە یاخود بڵێن کاراسانیانە بکە یاخود سەرۆکی حکوومەتیش ناتوانێت ڕایانگرێت جێگرەکەی وەزیری داراییش هیچیان ناتوان لەوان دەسەڵاتیان زیاترە یاخود بۆچی ڕناگیرن ماوەیەکی زۆر نییە نزیکەی ساڵێک نەتوانرێت ڕابگیرن بە کورتی بێ سپاس دەکەم. لە ڕاستیدا بەداخەوە ئەو کەشە سیاسیەی چونکە ئیسڵاح لە جەوی لە فەزایەکی ئارام و جەوێکی باش و لێکتەگەیشتندا دەکرێ ئەو کەشە سیاسیەی کە ئێستا بە تایبەتی لە نێوان حزبی یەکەم و دووەمی هەرێمی کوردستاندا هەیە کەشێکە کە ئەتوانم بڵێم مستاعد نییە و هاوکار نییە بۆ چاکسازی بۆیە بەڕاستی دەبێت سەرەتا بتوانرێت عیلاقەی بەینی ئەو دوو حزبە بگاتە عیلاقەیەکی نۆرماڵ دواتر سوپاس هەردوو دەکەم. حزبەکە لە ڕێگەی نوێنەرەکانیان کە کەسی یەکەم و دووەمی ئەم حکوومەتەیە بتوانن چاکسازی بکەن. سوپاس دەکەم کاک جەلال. کاک دکتۆر بکرم مولای بەڕێزت سەبارەتتر بەوەی کە ئەم چاکسازی خاڵە سنووریەکان پێت وایە بۆچی سەرۆکی حکوومەت یاخود جێگرەکەی یاخود وەزیری دارایی بۆچی ناتوان لانی کەم ئەوەی کە لە خاڵە سنووریەکان و گەندەڵەیە کە بڵێن قەبارەی گەندەڵی بە 100 میلیۆن دلار مەزن دەکرێت ڕابگرن؟ ئەو سەبەکەی تاکیدکردنەوەمە لە قسەکانی پێشووترم لەوەی کە ئێمە دەزگای دەستوریمان نییە ئێمە لە دۆخێکدا دەژین ئێستا تا ئێستا ڕاستە ڕێکەوتنی واشنتۆن کرا و پارتی و یەکێتی پێکهاتنەوە و حکومەتیان کردە یەک حکومەت و ئەڵام بەڵام بەس بە شکل بەڵام بەکردەوە تۆ ئێستا دوو زۆنت هەیە دوو هێزت هەیە ئەم زۆنە ئایدی ئەم حیزبەیە ئەوی تریش ئایدی حیزبەکەی ترە دوو هەرێمیشمان دوو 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 زۆنی جیاوازت هەیە بە ناوی هەرێمی شتەکانیش شتەکانیش لێک جیاوازە و کەسێکی ئەم زۆنە لە زۆنەکەی ئەو بەر ئیتر لە هەر مستەوایەک بێت دەسەڵاتی هیچی نییە بە هەمان شێوەش بۆ بۆ کەسەکانی ئەو بەریش ڕاستە ئەنجا ئەو حیزبەی تریش مەسەم گۆڕان یانی و کاتۆتە بۆ نمونە وەزیری دارایی ئێستا وەزیری دارایی ناتوانێت لێپێچینەوە لەیەک خاڵی سنووری بکە یاخود بزانێت داهاتی خاڵە سنووریەک چ لەو زۆنە یا لە زۆنی ئەودا چێ دەربارەوەی کە نەتوانێت نازانێت چییە داهاتەکە چییە لەبەرەوەی ئەمە لەلایەن خەڵکی ترەوە ئیدارە دەدرێت نەک لەلایەن حکومەتەوە نەک لەلایەن حکومەتەوە بۆیەش تۆ هەتا ئێستا مەسەنەوە خۆ بە ئیعترافی خۆشیان بەڵام کێشەکە ئەوەیە مەسەن کە تۆ دەڵێ دڵت بەوە خۆشە پەرلەمان عیلاج بکە باشە پەرلەمان لەو هەموو دۆخە ناهەموارە بۆ نایە بانگی حکومەت بکە لێپرسینەوەی لێ بکە پرسیاری لێ بکە کاکە ئیستیجوابی نەکا پرسیاری لێ بکە بزانانی بۆ دۆخەکە بۆ ڕۆگەیشتووە بۆچی بەو شێوەیە بۆچی ڕات ڕاتی موچەی فەرمانبەران کەم دەکەیەوە ئەگەر پێویست کا کاکە بە قانون کەمیکەوە بەڵام بە شێوەیەکی وا کەم کەوە کە عەدالەتە بێ وەکو وتم تۆ وەرە لە خۆتەوە دەست پێ بکە ئێستا ئێمە حکومەتی هەرێمی کوردستان 22 وەزیرە بێجگە لە دەستەکانی کە وەکو وەزیر و شتیوان ئەمریکا 350 ملیۆنە دانیشتوانەکەی 15 وەزیری هەیە سین ملیار و نیوەکە 18 وەزیری هەیە سویسرا هەشت وەزیری هەیە. ئێ باشە ئێمە سێ چوار ملیۆنین ئەم تۆ ئەگەر لە ئەزمەی دارایی دەبێت لە خۆتەوە دەست پێ بکەی ئەو زاوەرە لە شتەکانی تریشەوە دەست پێ بکە هەر لەم کابینەی چوار یاریدەر زیاد کران بەڵێ بەڵێ هەمووشی یعنی وتە بێژێک دەرێ مەسەن بە پلەی وەزیر کە مەسەن یعنی دەکرێ مەسەن تۆ تەقەشب اقتصاد لە زۆر شتەکان بکەی یعنی بەڵام تۆ نیازی چاکسازی نییە لە ئەساسەوە مەسەن ساڵێکە دوو ساڵە لەوەتی پێشەوەی حکوومەتە بێ باسی چاکسازیەکەم بەڵام تا ئێستا نەکەوتوتە خانەی جێبەجێکردن کە دەچێتە خانەی جێبەجێکردنیش بەو شێوەیە نابێت کەوا دڵخۆشکەر بێ لەبەرەوەی مەسەلەکە ئەگەر بنێت جدیات هەبێت لەوەی چارەسەری دۆخەکە بکەی زۆر ئاسانە خۆ داهات لە کوێوە دێ چۆنیشی سەرف دەکەی ئەگەر زیادەڕەوی هەیە لە سەرفیاتەکان ئەگەر خەڵکێک هەیە سێ چوار مەعاشی هەیە یا بەناحەق یا بە ناحەق مەعاش وەرەگرێ یا بە ناحەق تەقاعود بۆ خانەنشین کراوە خۆ زۆر بە ئاسانی لە دنیای ئەو ئینتەرنێتەی ئەمڕۆ دەتوانی بە بە خیلالی مانجێک کۆنتڕۆلی هەموو وەزعەکە بکەی یاخود داهاتی خاڵە سنووریەکان بە هەمان شێوە بەڵام لەبەر ئەوەی لەبەر ئەوەی بەراستی ئیرادەی حیزبەکان کە ئەوان حوکمڕانی ڕاستەقینەن لە وڵاتەکە نایانەوێت چاکسازی بکەن چونکە ئەم بەهۆی ئەو پاشاگەردانیەوەیە ئەوەیە کە تا ئێستا ماوەتەوە جەیشێکی هەیە لە خەڵک کەوا هەمووی لەسەر حسابی ئەوە دەژیا مەعاشی دەداتێ ئەوەی دەداتێ بە ئەنواع شێوە بە خانەنشینی بە من دیوار بە نازانم چی ئیتر ئەم پێویستی بەوانەیە ئیتر بەلایەوە گرنگ نییە ئەگەر خەڵکیان بەلاوە گرنگەوە بەڕاستی لە 2015ەوە چواردەوە وەزعی ئێمەیان بۆ وەزعە نەدەهێنا باشە پێت کە حساب بۆ ئێمە نەکەن وەکو دوژمنی موچەخۆر ڕەفتار دەکا حکومەت؟ نا خۆ تۆ تۆ ئەی ئەی ئەمە چییە یانی ئەمە چییە تۆ میلەتی خۆتی ئەم میلەتە تۆی هێناوە بۆ نمونە تۆ ئێستا سەرۆک کۆماری عێراق لەسەر حسابی حسەی ئێرە چووە سەرۆک کۆمارە یاخود پەرلەمانتارەکان یاخود هەندێک وەزیر وەزیری دارایی تا ئێستا کورد بوو لە عێراق وەنیا کابینەی پێشوو بوو. کابینەی پێشوو کورد بوو باشە ئەمانە بۆچی بۆچی لەسەر حەقی خەڵکی مووچەخۆرانی هەرێم بە جواب نەهاتن لە بەغا خۆ ئەمە مەسولیەتی حکوومەت چەند مەسولیەتی حکوومەتی ئێرەیە مەسولیەتی حکوومەتی ئیتحادیشە من دەیان جاریش وتومە مەسولیەتی حکوومەتی ئیتحادیە کە یەکسانی لە ناو هاوڵاتیانی عێراق دەستەبەر بکا بەڵام ئێستا یەکسانیەکە نەماوە هاوتای من لە کەرکوک یا لە بەغدا هەموو سی ڕۆژ مەعاچە مووچەکەی خۆی وەردەگرێ وەکو بەڵام خەڵکی هەرێمی کوردستان دەبێ خەون بەوە بینێ کەی مووچە سەرڤەر کرێ ئەخر با ئەمە ئەمە حەقێکی ئەمە خێرێک نییە تۆ بیکەی ئەگەر حکومەتی ناتوانانی ئیدارەی خەڵک بکەی واز بێنە بچێش دەست دەکار بکێشەوە یاخود پەرلەمان لێپرسینەوەی لەگەڵ بکە بەڵام ئێمە ئەم موئەسساتانەمان بەداخەوە کە موئەسساتی حەقیقی نییە خاوەن دەسەڵات و بەس ئەوەی کە ئێستا پێشتر داواکاریەکە مووچەی مووچەخۆران بخرێتە سەر بەغدا باس لەوەی کە ئەمە دژی قەوارەی هەرێمە هەڵوەشاندنەوەی قەوارەی هەرێمیشە ئێستا ئەگەر مووچە ڕاستەوخۆ لە عێراقەوە بێت خەڵک خەڵک تینی بۆ هاتووە خەڵک لە خۆشی ئەوە ناکا خەڵک هەر ئەو خەڵکێک هەرێمی کوردستان بوو لە 92 چۆن سرەی گرتووە شەڕەکە تا بچێت دەنگ بدا بەو حکومەتەی کە ئەوەی لێ پەیداوە ئەو خەڵکی هەرێمی کوردستانە لە من بۆ خۆم بەشداریم کردووە لە هەڵبژاردنەکانی ساڵی 92 ئەزانم خەڵک چۆن بە تاس و بە حەزەوە چووە بەشداری هەڵبژاردن بکا لەبەرئەوەی دڵی زۆر خۆش بوو حکومەتە بەڵام بەداخەوە ئەم حکومەتە لە ئاستی متمانە و دڵسۆزی خەڵک نەبوو بەرامبەر بەرامبەر قەوارەی هەرێم لە ناو دەبا ئەو نەعەدالەتی و زوڵم و ستەمەی هەیە یاخود لە ناوی بردووە. بزانە شەفافیەت و ئەگەر شەفافیەت نەبی لە حوکمڕانی ئەگەر گەندەڵی هەبی لە حوکمڕانی ئەگەر دیموکراتیەت نەبی ئەم حوکمڕانیە هەر کۆتایی پێ دێ سەیری ئیسرائیل کە لەبەر ئەوەی شەفافە دیموکراتە لە 48ەوە کە دامەزراوە لە ناو کۆمەڵێک ئاژاوەدا دروست بووە هەموو دنیای عەرەبی دوژمنی بووە بە هەموو شێوەیەک بەڵام لەبەر ئەوەی لەگەڵ میللەتەکەی خۆی ڕاستگۆ بووە ڕاستی وتووە، شەفاف بووە، دیموکرات بووە، لە هەموو کات و ساتەکاندا، لە کاتی شەڕ بووە، هەڵبژاردن کراوە، دوایان نەخستووە بەڵێن وەڵا دۆخ و بار ناتەواوە، سەیرکە ئیسرائیل تا ئێستا ماوەتەوە. ئێستا هەموو وڵاتانی دەوروبەری کە عەرەب و ئەمانەن، هەموویش دۆخی ئاقتسادیان، سیاسیان، ئیجتیماعیان هەمووی تێکچووە. خەڵک کەچی ژیانی ئەوێ وەکو یعنی لە هیچ کەیان کەم نییە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە جا مەسەلەی حوکمڕانی ئێمە بەڕاستی بەداخەوە ئەم حوکمڕانێتی کە ئەوە لە ساڵی 92 ئەمانە کردیان کە بە ناوی نوێنەری خەڵکن خەڵک زۆر دڵی پێخۆش بوو لە خزمەتی خەڵک نییە لە خزمەتی ئەوە نییە کەوا خەڵک ئینتیمای خەڵک بەهێزکا بۆ ئەم وڵاتە بۆیە یانی تۆ ئێستا مەسەن لە شۆسیال میدیا دەیان کەس هاوار دەکات دەڵێ با بە موچەکەمان بچێتەوە سەر بەغدا تۆ ناتوانانی لێی بگری لەبەرەوەی تۆ لێرە دەستت لە قورجی ناوە بێنە قاقای گرتووە نانی نادەی نانت لێ بڕیوە لە کاتێکدا ئەمە مەسەن بەسیترین داواکاری ژیانە کە پێویستە ئەی تۆ بیر لە ئاسارەکانی ئەم ئەمە ناکەیتەوە بەسەر خێزانی کورد لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە بەسەر خەڵکدا هاتووە دەیان خەڵک مەسەن ژیانی سەرلێ شێواوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە هەموو ڕووەکانەوە بەدام بەداخەوە یعنی یعنی ئەمانەی کە ئێمە مەسەن تا ئێستا ئەم حیزبانە خۆیان لە حکومڕان ئیتر لە جزیرەیەکن یعنی بۆشایەکی گەورە هەیە لە بینی خۆیان لەگەڵ حکومەت نایەن ژیانی ڕا نەهاتوونەتە ناو خەڵک ژیانی خەڵک ببینن لە نزیکەوە ئەگەر ژیانی خەڵک بینن لە نزیکەوە تۆزێ بیر لە ژیانی ئەو خەڵکە دەکەنەوە بەڵام خۆیان تەنها گوێ لەو کەسانە دەگرن کە لە حەشەم و خەدەمەکەی لە دەور بەریانە کە کوردستانیان بۆ دەکا بە شامی شەریف بەڵام وا نییە پێویستە ئەمان خۆیان مەسەن خەڵکی دڵسۆز هەبێ کە ئیعتیمادی بکەنە سەری یاخود خۆیان بێنە ناو خەڵک بزانن دەنگ و باسی خەڵک چییە. سپاس دەکەم کاک جەلال کاتمان زۆر کەمەوە بەس کۆمەڵێک پرسیار بە وردی بە کورتی بڵێن وەڵام دەیەوە سەبارەت بە ئەوەی کە کاک دکتۆریش وتی پێدوایە وەزیری دارایی ڕێگری لێکراوە ئاگای لە داهاتەکانی هەرێم نەبێت؟ وەڵی لە ڕاستی من ئاگداری ئەو بابەتە نیم نازانم بەڵام تەئکیدم لە هەرێمی کوردستان لە بابەتی خاڵە سنوورەکان حکوومەت بە شێوازێکی گشتی نەک تەنیا وەزیری دارایی بە سەرجەم کابینەی حکوومەتی هەرێمی کوردستان ئەتوانم بڵێم لە هەندێک شت یا بێ ئاگان یا بە ئاگاش بن دەسەڵات و قودرەتی ئەوەیان نییە ڕێگری بکەن و لە محاوەلەیان بۆ ئەوەی بتوان ڕێگری لێ بکەن و من تەمەنا ئەکەم لە ئایندەدا بتوانین خاڵە سنوورێکان بە شێوازێکی دروست بگاتەوە بندەستی حکوومەت ئەمە لە لایەک لە لایەکی تر ئێمە هەندێک خاڵی سنووریمان هەیە پێوترێ خاڵی سنووری فەرمی هەندێک خاڵی سنووریمان هەیە پێوترێ خاڵی سنووری نافەرمی نافەرمی واتە خاڵێکی سنووری کراوەتەوە و حکوومەت ڕەنگە بڵێم ئاگاشی لێ نەبێ یان ئاگای لێ بێ هیچ تەنانەت مۆزەفێک و کارمەندێکیشی لەوێ نەبێ ئەوە لە کوێ هەیە کاک جەلال؟ تیجارەتی لێ دەکرێت و داهاتەکەشی بۆ شەخس دەڕۆت هەر لەم هەرێمی کوردستانە لە لە هەردوو زۆنەکەش وجودی هەیە یعنی بۆی ئەوە نەکرێ ئیتیهام کرین بۆی کە لایەنگری با بڵێن حزبێک یا کەسێک دەکەین بە تایبەتی ئەو دۆخە خراپەی لە مابەینی ئەو دوو حزبە هەیە، بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان هەیە و دەبێ ستۆپی پێ بکرێ و ڕێگری لێ بکرێ. بەڵێ، ئەگەر بە کورتی سەبارەت بە ڕێککەوتن لەگەڵ بەغداد هیچ بەرەوپێشچوونێک هەیە ڕێک بکەون و کێشەی مووچە چارەسەر بکرێ ئەوەندەی کە بەڕێزتان ئاگادار بن؟ تەسەورەکەین لە ماوەی ئایندەدا بتوانرێ لە ئێستادا گەشتوونەتە ڕێکەوتنێکی مەبدەئی با بڵێین شەفەیی بەڵام تەسەورەکەم لە ئایندەیەکی نزیکدا بگەونە بگەنە ڕێکەوتنی نیهایی ئەگەرچی من پێم وایە ئەم ڕێکەوتنە لە چاو ڕێکەوتنەکانی تر جۆرێک لە جۆرەکان تەنەزولی حکوومەتی هەرێمی پێوە دیارە بۆ حکوومەتی مەرکەز بەڵام بەداخەوە بارودۆخی ناوخۆیی و ئەو پەتایە و بارو ئەو بارودۆخە خراپەی کە لە نێوان لایەنە سیاسیەکان هەیە و معادەلاتی ئیقلیمیش وای کردووە کە باشە. بەو شێوازە مامەڵە بکات. باشە ڕێکەوتنەکە ئەگەر بە کورتی بێ بەغداد ئامادەیە چەند بنێرێ بۆ هەرێم هەرێم چی تەسلیم بکا بە کورتی بێ سپاست دەکەم ئەوەندەی کە ئێستا لەسەر ڕێکەوتن ئاگادار بیت. پێم وایە سەرجەم سەرجەم مەلەفی نەوت لەگەڵ داهاتی خاڵە سنووریەکان سەرجەمی ڕادەستی بەغداد بکرێ و لە مقابیلا 600 ملیار دینار مانگانە لە بەغداوە بێت کە بەو میکانیزمەی ئێستا ناکاتە مووچەی مووچەخۆران کە بەڕاستی ئەمە مقاڕنە بکەی بە ڕێکەوتنەکانی پێشووتر کە تەنها بە 250 هەزار بەرمیل حکوومەت ئامادە بوو 900 ملیار دینار بنێرێ، ئەمە جۆرێک لە تەراجوعی پێوە دیارە لەلایەن وەفدی کوردییەوە بۆ بەغداد. باشە بەس هیچ زەمانەتێک هەیە زۆر بە کورتی سوپاست دەکەم کە ئەم لێبڕینە تەنها بۆ یەک مانگ بێت مانگی داهاتوو بۆ یاسای چاکسازیەوە لێبڕینی زیاتر نەکرێ سوپاست دەکەم. تەسەورەکەم ئەمە کۆتا مانگ بێ و حکوومەت ئەڵێن کۆتا مانگە و مانگی داهاتوو بەهۆی تەتبیقکردنی قانونی ئیسلاحەوە داهاتێکی باشتر دەگەڕێتەوە بۆ حکوومەت و حکوومەت دەتوانێت مووچەی مووچەخۆران زامن بکات ئەوەی کە هەیە تا ئێستا بەم شێوازەیە. سوپاست دەکەم دکتۆر پێت وایە یاسای چاکسازی بچێت واری جێبەجێکردنەوە لێبڕینەکە زیاتر دەبێت؟ بە کورتی بێ چونکە کات. وەڵایی یەکەم دەربارەی ڕێکەوتن لەگەڵ بەغدا کێشەیان نیە لەگەڵ بەغدا بەس ئەمە تەنیا بۆ خەڵ ئیستهلاکی محلی ئەجینا تا دوێنێ لە بەغا هەموو شتەکانیان ڕۆیشتووە ئەمجا دەربارەی یاسای چاکسازی بەڕاستی هیچ لەوە دۆخەکە ناگۆڕێت تا ئەمانە باڵا دەست و حکومڕان بن من گەشبین نیم بۆی کەوا دۆخەکە بەرەو باشی بڕوات. سپاست دەکەم زۆر سپاس بۆ بەڕێزان دکتۆر شۆڕش حەسەن لە ستۆدیۆی سەرکەر و لە هەولێرەوە کاک جەلال محەمەد ئەندامی پەرلەمانی کوردستان سپاس بۆ بینەرانی بەڕێز سپاس بۆ هاوکاران خواتان لەگەڵ.